شتێکی ترمان هەیە بەناوی Boolean تەنها true یان false وەردەگرێت. سا ئێمە ئەگەر لە جیاتی ئەم تروەی ئێرە ئەگەر لێرە Boolean سا لە Visual Studio بە بوڵە بەڵام ئەبزانم ئەمە لە جاڤایە Boolean بەهەرحاڵ بوڵی بۆ نمونە Q یەکسانە بە True. اوكي ئێمە لە جیاتی ئێرە بنووسین true دەنووسین زائد بە هەمان شێوە ئەلێرە Q ساگە سەیرێکی بکەین. Is it true؟ بەمان شێوە تروەکەی بەمان نووسیەوە. سا ئەگەر ئەمە بگۆڕین بە false is it false؟ فۆڵسەکەی بەمان گۆڕیەوە یان لێرە ئەمە ڕقەمانە بگۆڕین بە هەمان شێوە لێرە دەگۆڕێت. ئێستا من لێرە ئەگەر ئەم خدرە بکەم بە There was a man named Ahmed. He was 13 years old, became popular among Kurds and called it درج بهمان شێوە بۆتەوە ئەحمەد. وانەی ئەمڕۆشمان تەواو بوو لەسەر ڤاریێبڵەکان ئینشەڵا بۆ هیوایم کە تەواو تێگەیشتە بن تا ڤیدیۆی داهاتوو وانەی داهاتە خواتان لەگەڵ.